پیاوێکی گرت لە بازار هەندێک شتی کڕی بوو حەمباڵێک وتی ئەوە ئەو شتانم بۆ بەرەوە ماڵێ ئەڵێ وتی باش حەسەنی بەسەر ڕزا و ڕەحمەتی خوای لێوێ ئەفەرمێ گوێم لێ بوو کابرا هەردێوت ئەلحەمدوللا ئەستەغفیرالله نە جارێک بوو نە دوام بوو نە سیام بوو دەڵێم ئیش ئاورم لێداوتم ئەی فڵان وتی بەڵێ وتی باشە تۆ هەر ئەو زیکرەی دەزانی بڵێ ئەلحەمدوللا ئەستەغفیرالله وتی نەوەڵله نیوەی قورئانیشم لەبەرە زیکرەکانیش دەکەم ئەیوتی بۆ بەزەود و زیکرانە ئەکەی فەرمووی لەبەرەوەی ژیانی مرۆڤ ڕەفتی هەیە بەو دوانە بە زۆری وتی چۆن وتی خوا زۆر نیعمەتی پێداوین دەبێت لە بەرامبەری بڵێین ئەلحەمدوللله و زۆر تاوان و گوناهیش دەکەین بۆیە دەبێت لە بەرامبەر ئەوانیشدا بڵێین ئەستەغفیرالله خوا لێمان خۆش بە کاتە ئیمامی حەسەن گوێی لەو قسانە وتی ئای حەسەن تۆ وا دەزانی تۆ زۆر عالمی بەڵام وا نییە خەڵکی تر زۆر لە تۆ شارەزاترە بەرزەکان ئینسانە بێ لانس وەرگرێ بە عیبادەت یعنی چی یعنی لە سێ بازاری تەسبیحێکی دوو سەد دەنکت بێ نەکرد سەتیش بهر وەک سەرچۆپی بای مەدە لە ڕێگا زیکری پێ بکە زیکر تەسبیحات بۆ تەسبیحی خوایە دائیم زیکرت هەبێ زیکر هەیە لانسی وەرگرتووە بە گۆرانی دائیم نوزە نوزی دێت بەڵام بە گوناه ئەی باشە بۆ تەزیلەکەی ناڵێ بۆ مۆبایلەکەی ناڵێ ئەی بۆ تەلەڤیزیۆنەکەی ناڵێ برام بەڕێدا دەڕۆی دەچێ لای دکتۆری دەچێ لای بازاری دەچێ ئیشەکە دەچێ نازانم چییەکەت لانس وەرگرێ بە عیبادەت خەریکی دوکانداری زیکری خوا بکە ئەو یادی خوایە وەکو عایشەی دایکی ئیماندارە لەیان پرسی کێ زوو لەسەر پردی سیرا دەپەڕێتەوە فەرمی ئەو کەسەی دەفتەری ئەعمالی زۆر ئەستەغفیرالله تێدایە نەگەوەی زۆر گۆرانی تێدایە گەنجی بەڕێز هەر چاوەشێک پەیدا بوو گوێی لێ بگری وریا بە ئەو دڵە ڕەق دەبێ ئەو دڵە ماڵوێران دەبێ ئێ تو نوێژی بانی نەکەی گوێ لە قورئان نەگری زیکری خوای نەکەی باشە ئەو دڵە چۆن خۆش بێت ئەو دڵە چۆن ڕەق نەبێت کەواتە عەزیزەکان ئەبێ وریا بن